ڕابردووەوە بەهۆی لافاوە زەرەر و زیانێکی زۆر بەو ناوچەیە گەیشتووە، ئەوانیش بۆ وردبینیکردن و ئەو زەرەر و زیانانە هاتوون ڕاپۆرتێک بکەن و بەرزی بکەنەوە بۆ پەرلەمانی کوردستان. من بۆ زانیاری زیاتر ئەچمە لای بەڕێز کاک ئەیوب عەبدوڵا قەسرێ ئەندامی پەرلەمانی کوردستان، زانیاری زیاتر لە ئەو وەرەگرم. سڵاوت لێ بێتن کاک ئەیوب، هۆکاری هاتنی ئێوە بۆ ئێرە چییە و ئەگەر وردەکاریەکانمان بۆ بکەیت؟ بە ناوی خوای گەورە و میهرەبان. دیارە ئێمە وەکو لێژنەی کشتوکاڵ لە پەرلەمانی کوردستان وەفدێک تەشکیل کرا بۆی کە بین سەردانی ئەو ناوچەیە بکەین. ئێمە ئەوڕۆ هاتوین بۆ لای دەڤەری خۆشەویستی باڵەکایەتی و و مەبەستی سەرەکیشمان ئەوە بۆ بەڕاستی دیارە دوای ئەوەی کە لە ساڵی ڕابردوو زەرەر و زیانێکی زۆر گەورە بەهۆی لافاوە ڕووی لە باخچە و بێستان و ڕەزی خەڵکی کردووە و ئێمە مەبەستمان بوو کە بین سەر بدەین و لەو ڕێگەی بەڕێوبەرایەتەکانەوە و هەروە لە ڕێگەی ئەو خەڵکەوە کە لە نزیکەوە بیبینین هەروە ئەو ناوچەیە بەسەر بکەینەوە بۆ ئەوەی ئامارێکی تەواومان لەبەر دەستدا بێ و ئێمە بەرزی بکەینەوە بۆ لێژنەی کوشتتوکاڵ و دوجار بۆ سەرۆکایەتی پەرلەمان و بۆ سەرۆکایەتی ئەنجومی وەزیران و ئیشی لەسەر بکرێ و من لێرەوە بەڕاستی داوا دەکەم لە سەرۆکایەتی حکوومەت و لە حکوومەتی هەرێمی کوردستان بەڕک چۆن مەسەەن ئاوڕیان داوەتەوە لە ناوچەکانی تر بۆ قەرەبووکردنەوە ئاوڕش بدرێتەوە لەو ناوچەیە چونکە بەڕاستی دەبینین بە چاوی خۆتان دەبینین کە بە فعلی زەرزیانێکی زۆر گەورە ڕۆ ئەو خەڵکە هاتووە و بەلایەنی کەم بتوانین خەمی ئەوان کەم بکەینەوە. بەڵێ ئەو زەرەر و زیانانە کە ئێستا ئێوە تێگەیشتن ڕاپۆرتی بەرز بکەن و چی زەرەر و زیانەکان خۆی لە چی ئەبینێتەوە؟ دیارە بەداخەوە ئێمەش هەر لێرە مەسەلەن داوامان کرد کە بۆچی تاوەکو ئێستا لێژنەکە وەکو پێویست کاری خۆی نەکردووە. دیارە لێژنەکە پێکهاتووە، بەڵام لێژنەکە بەم کۆتاییانە پێکهات و مەبەستیەتی کە لە سەقفێکی زەمەنی لە دە ڕۆژێکی داهاتوودا تەواوی راپۆرتی خۆی بەرز بکاتەوە بۆ قایمقامیەتی چۆمان و لەوێوە ڕووە محافظە هەروەها پەرلەمانی کوردستان لێژنەی کشتوکاڵ ئاراستە بکرێ ئەوەی مەشکاری لەسەر بکەین ئینشاءاللە. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا ئەیوب عەبدوڵا قەسرێ ئەندامی پەرلەمانی کوردستان. بەڵێ مامۆستا عەباس من ئەگەڕێمەوە لای تۆ. زۆر سپاس بۆ ئازاد ئۆمەراوەیی پەیامنێرمان لە دەڤەری سۆران و میوانە بەڕێزەکەیان.